بازگەی شێراوە لە نزیک پردێ بەهرۆز فەریدون پەیامنەری ڕووداوم لەگەڵەکە ئێستا لەوێ بزانم دۆخی بازگەکە چۆنە، بڕارەکە چۆتەواری جێبەجێکردنەوە. بەهرۆز ماندوو نەبیت، بڕارەکە چۆتەواری جێبەجێکردنەوە؟ ئێستا بەرپرسانی بازگەکە چی ئەڵێن هاتوو چۆ بۆ کێیە؟ هیچ قەرەباڵخێک دروست بووە لەسەر بازگەکە؟ بەڵێ، زۆر باشە. ئەم کاتتان باش. سەنگەر وەک خۆت ئاماژەت پێکرد، بازگەی شێراوە لە پردێ وەک دەبینن سیارە ڕیزی بەستووە و خەڵکێکی زۆریش کەوتونەتە لایەکی شەقامەکە و محاولە دەکەن یا هەوڵ دەدەن کە بێنە ناو شاری هەولێر، بەڵام ڕێگە نادرێت لەبەرەوەی کە بڕیارەکەی پێشووی یا شەوی ڕابردووی وەزارەتی ناوخۆ وەک خۆی چۆتە بواری جێبەجێکردنەوە. کەمێک پێشێ سەقسەم لەگەڵ مقدم سەلام خۆشناو کرد، ئەو باسی لەوە کرد کە لۆدێکی زۆریان لەسەرە، فشارێکی زۆریان لەسەرە لە ڕێگەی ڕووداوە داوا لە هاونیشتمانیان دەکا، تەمەنەوانەی کوردن یا دانیشتو شاری هەولێرن ئاسایی دەتوانن بگەڕێنەوە، بەس ناتوانن جارێکتر بگەڕێنە دەرەوە و جارێکتر بێنەوە، و داوا لە خەڵکی ناوەڕاست و خوار و عێراق دەکا کە بە هیچ جۆرێک ڕێگەیان پێ نادرێت و بڕیارەکەەوە خۆی جێبەجێ دەکەن. دەیوت ئەگەرچی بڕیارەکە یعنی قورسە بۆ ئێمە و لۆدێکی زۆر خراوەتە سەر ئێمە لەبەرەوەی درەنگانی شەو یا دوێنێ شەو سەعات کە یا کاژێر نوێی شەو بڕیارەکە درا، بەڵام ئەڵێ بڕیارەکەەوە خۆی سەد لە سەد جێبەجێی دەکەین و هیچ مەجای تێدا نییە. ئەو کوردانەی کە دانیشتوی شاری هەولێرن و چوونەتە دەرەوە زۆر ئاسایی دەگەڕێنەوە و دێنە شاری هەولێر، و ئەو عەرەبانەی کە لە دەرەوەی هەولێرن بەڵام ئیقامە یا نیشنگەی ساڵانەیان هەیە لە شاری هەولێر، ئەوە ئاسایی دێتە ناو شاری هەولێرەوە، بەڵام پێیان دەڵێن ئەوە دێیتە ناو شاری هەولێر، بەڵام ئەگەر چویتەوە دەرەوە جارێکتر بۆت نییە بێتەوە هەولێر. ئەوە یەک دوو، خەڵکی هەرێمی کوردستان ئاسایی دەتوانن یعنی هات شوکەن لە نێو شارەکانەوە، هیچ کێشەیەک بۆ کوردستانیان نییە. دەمەوێت ئەوش بەبیری خەڵک بێنمەوە. بۆ نمونە دوێنێ 1043 پشکنینی کۆرۆنا کراوە سەنگەر، 1045 کەس لە هەرێمی کوردستان تووشی کۆرۆنا بوون. وەک باز دەکرێت زۆربەی ئەو خەڵکەی کە یا ئەو هاونیشتیمانیانی تووشی کۆرۆنا بوون بەهۆی بەرکەوتنیان بە خەڵکی نێوەڕاست و خوار و عێراق بووە. وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستان دەڵێت هاونیشتیمانیانی خۆمانمان بەلاو گرنگە. ڕاستە ئەمە زەربەیان باش نییە بۆ لایانی گەشتیاری و ئابووری و سێکتەرەکانی دیکە بۆ هەرێمی کوردستان، بەڵام دەڵێت تەندروستی هاونیشتیمانیانی خۆمان بە هیچ شتێک ناگۆڕێن. ئێستا ڕایسامی بەرپرسی بازگەکەم لەگەڵدایە، جەنابی ڕایدەم کاتت باش. ئەم لۆدەی کە لێرا دروست بووە بۆ ئێوە زەحمەت نییە یان تووشی چی بوونیەوە لە کاتی جێبەجێکردنی بڕیارەکە؟ کاتی تو بینەرانیشتان باش. تەبعاً لۆدەکی زۆرمان لەسرە. پێمان خۆشە لێرەوە لە ڕێی کەناڵە جوانەکەتانەوە داوا لەسەر جەم هاوڵاتیان دەکەین کەەوە پابەندی ڕێنمایەکان بن و پابەندی قەدەغی هاتو چۆ بن. لەبەرەوەی هەروەکی لە لیژنەی باڵا ڕاگەیاندا، لیژنەی باڵای بەرەنگاربوونەوەی کۆرۆنا هاتو چۆ ڕاگیرە تەواو هیچکە جگە لە بارهەلگیر، جگە لە حالەتی نەخۆشی کە راپۆرتی پزیشکی پێبی تیمی تەندروستیمان هەیە تاکید دەکەینەوە ئەو جە ڕێی پێدەدرێت، باقیێکێکە کەسیکە ڕێ پێ نادرێت. ئەمە بۆ ئێوە زەحمەت نەبوو شەوی ڕابردوو سەعات نوێی شەو یا کاژێر نوێی شەو ئەم بڕیارە درا و یەکسەریش دەبێ بیخەنەواری جێبەجێکردن، بۆ ئێوە زەحمەت نەبوو؟ زۆر زۆر زەحمەتە. ئەوەتە خۆت بەساوی خۆت دەبینیت کارمەندەکانمان هەموویان هیلاک بوون لەگە ئەو خەلکە. ئەوانیش دەرێن قەرارەکە زۆر لە ناکاو درایە، خەڵکەکەش هەر وا دەرێت دەرێ خۆزگە ڕۆژێک زووتر دوو ڕۆژ زووتر درابایە ئەمەش نەدەهاتین. بەس هەر حالەمە هەروە خەریکیش خۆمانین و بەردەوامیش دەبین، ڕێگەش نادە هیچ کەسێک داخل بیتن جگە لەو حالەتانی باسمان کرد. باشە، ئەم بازگەیە بۆ نمونە ئەگەر کەسێک لە شاری سلێمانیەوە بیەوێت بێت بۆ هەولێر و لە کەرکووکەوە بیەوێت بێت بۆ هەولێر و کوردیشە، هیچ مشکلێکتان لەگەڵ ئەمە هەیە؟ ئەمە وەکو کورد کێشەمان نەبووە، بەس بازگەی کەمان هەیە، بازگەی دێگەلەمان هەیە، بازگەی داوا دەکەن بازگەکانی دیکە بازگانە بەکار نێنن.
پیمان خوشه بازگی دیگله بازگی سماخولی لبو کرد آوان بکار بین باشتره چون اما لوده چی زور مال سره بخو من لیره و دعوه دکن اگر دکره بازگی کنی که بکار بین بله زور باشه سنگر او خیرایی یا او بریار خیرایی که وزارتی ناو خو دوین شوی رابردو کاجر نو بریاری ده سلمینری اوه که دوخکا مترسیداره با خلچی حرمی کردستان هر دوین 16 کس جانیان لدست داو لحرمی کردستان اما رجه که زوره و جماره توش بوان براورد با پینز موانجی رابردو جماره و تومار نکراو 1045 کس با تنیا لشار و شار و شکانی حرمی کردستان یاسن تری شارکان با تایبت توشی کرونا بون اما ام جماره براستی برپرسانی حکومت حرمی کردستان و برپرسان تندرستیکانی ترساندو هر بویا بریاره چی خیره و خیره خسیانه باری جبه جکنه و بپله که برپرسانیش دلن هندگ لو برپرسانی که من قسم لگلا کردن دلن ایمه هاون اجتماعیانی خومن من بلاو گرنگه و تندروسیان با ایمه گرنگه هر بای همو رکاره گدگری نبر لپیناو اوی که جانی هاون اجتماعیانی کن من پاریز راو به او باسیش لو دکرید اگری زور هی لروجانی داتو اگر رجی توجبون با کرونا برز بیتو هاتو چو به حموش گراگین ری و دور میه جاره اکتر کرنتین لشارکانی حریمی کردستان دست بیبکاتا دست خوش بهروز مندونه بی بهروز فریدون پیامنی رو دوله بازگی شیراوه لگلم بو زور سپاس